اوپراسیونی کی سربازی امریکا لە 22 تموزی 2003 لە باکوری ڕۆژەڵاتی شاری موسڵ لە گەڕەکی تەبریز. حسان بە گەمارۆدانی شوێنی خۆحەشاردانی عودەی و قوسەی کە دوو کوڕەکانی سەدام حوسێن بوون، هێرشەکە بە مانجی دەستگیرکردنیان بوو، بەڵام شەڕێکی چەکداری ساخت لە نێوان هێزێکی 200 سەربازی ئەمریکا کە بە چەکی قورسەوە پشتیوانیان لێدەکرا، و لە بەرامبەردا چوار کەس کە عودەی و قوسەی و مستەفای کوڕی قوسەی و عەقید عەبدول بوون بەرگریان دەکرد، و ئەنجامی شەڕەکە بە کوشتنی عودەی و قوسەی و هاوڕەکانیان کۆتایی پێهات. ئەو پیاوەی عودەی و قوسەی لە ماڵەکەی خۆیدا حەشاردا بوو، دوایی شوێنەکەی بە ئەمریکیەکان پیشاندا، کۆمەڵێک زانیاری سەیر دەگێڕێتەوە. دکتۆر حەمید عەبدوڵڵا لە بەرنامەیەکی تایبەتدا باز لە کتێبێکی چاپنەکراوی شێخ نەواف محەممەد زیدان دەکات. ئەو پیاوەی عودەی و قوسەی پەنایان بۆ ماڵەکەی بردبوو کە لە 180 لاپەڕەپێک دێ و تا ئێستا چاپ نەکراوە، بەڵام لەلای کەسێکە لە مالمۆی سوید و کاری هەڵچنینی بۆ دەکا و زانیارەکانی بۆ ناردووە. لە کتێبەکەدا شێخ نەواف دەڵێ: عودەی و قوسەی لە قاتی سەرەوەی ماڵەکەم دابوون، ئێمەش لە خوارەوە. هەموو ڕۆژێ عودەی و قوسەی لەسەر ناخواردن شەڕیان دەکرد. ڕۆژانە عودەی و قوسەی دەردەچوون و ئێوارە دەهاتنەوە، بەڵام هەر کاتێک منی خاوەن ماڵ بڕۆیشتمایەتە دەرەوە، عودەی و قوسەی شەعبانی کوڕمیان وەک بارمتا لەلای خۆیان دادەنا. نەوەکو من خەبەریان لێ بدەم. نەواف محەممەد لە کتێبەکەیدا دان بەوە دادەنێ کە ئەو شوێنی عودەی و قوسەی داوە بە ئەمریکیەکان بەرامبەر بە 30 ملیۆن دۆلاری ئەمریکی. چۆن هەواڵەکەی بە ئەمریکیەکاندا؟ نەواف دەڵێ: چوومە بنکەی ئەمریکیەکان لە موسڵ، پێم ڕاگەیاندن کە عودەی و قوسەی لە ماڵەکەی مندان. ئەمریکیەکان باوەڕیان نەکرد، بۆیە منیان خستە ژێر ئامێری تاقیکردنەوەی درۆکردن. لە تاقیکردنەوەکە دەرنەچووم، بەڵام ئەمریکیەکان هەواڵەکەیان نارد بۆ جەنەرال دەیڤد پاترایس کە ئەو کات فەرماندەی هێزەکانی ئەمریکا بوو لە خۆرەڵاتی ناوەڕاست و لە بەغدا بوو. بۆیە هەر ئەو ڕۆژە دەیڤد هاتە موسڵ و نەوافی بینی و بە هێزەکانی ئەمریکای وت ئەم پیاوە ڕاست دەکات، فەرمانی هێرشکردنی دەرکرد. نەواف دەڵێ: لە دوای کوشتنی عودەی و قوسەی ئەمریکیەکان 30 ملیۆن دۆلارەکەیان خستە سەر حسابێک لە یەکێک لە دەوڵەتەکانی کەنداو. من چووم لەوێ پارەکەم وەرگرت، پاشان چوومە مەغریب و مولکێکی زۆرم کڕی، بەڵام لەوێ نەمامەوە. چوومە ئیسرائیل، پاشان لەوێش نەمامەوە. جەی باسە لە 22/7/2003 عودەی و قوسەی مستەفای 14 ساڵی کوڕی قوسەی لە شەڕێکی 6 کاتژمێریدا لە موسڵ کوژران. ئەو کاتە میدیاکان وێنەکانیان بڵاو کردەوە دوای کوژرانیان.